عەبدوڵڵای کوڕی مەسعود دەڵێ إن الغناء ينبت النفاق في القلب. گۆرانی نیفاق لە دڵا دروستەکە. نیفاق ئەگەر ئەتەوێت دڵی خۆت بناسی، بزان چەنێ لە نیفاقەوە دووری و چەنێ لە نیفاقەوە نیزگی، لەگەڵ گۆرانیە تاقیکەرەوە. ئەگەر گۆرانیت خۆشەوێت، دڵنیابە لە نیفاقەوە نیزگی. ئەگەر پێت خۆش نییە، ئەو ئەزانی لە ئیمانەوە نیزگی. شەعبی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ إن الغناء ينبت النفاق في القلب كما ينبت الماء الزرع، وإن الذكر ينبت الإيمان في القلب كما ينبت الماء الزرع. شەعبی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ گۆرانی نیفاق لە دڵا دروستەکات، وەک چۆن ئاوی زەرعاتێ بدەی بگەشێتەوە دروست بێتەوە، ئەوها نیفاق لە دڵا ئەگەشێتەوە و دروستە بێتەوە بە گۆرانی. و زکریش دڵ ئاوەدانەکاتەوە. هەرچەنێ زکر بکەی، خوای گەورە دڵت ئاوەدانەکاتەوە، دڵت ئەگەشێتەوە، لە ئیمانە نیزگە بیتەوە، ئیمانت پڕ و کاملە بێتەوە. بەداخەوە بەناومانە بگەڕێی، ئێستا ئەگەر لیژنەی لەسەر دەرگای مزگەوتە دابنێین، بەخوا زۆرمان تیا دەرەچێ مۆبایلەکەی پڕی گۆرانیە. ئێ باشە، خۆ لە قیامەتە مەلائیکە دەست بەدەستت گرێت، هەمووی لەسەرت نووسیوە. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. ئەی چیەکە لەو کاتەیە؟ یاخە خوای گەورە حەیامانە بە لە قیامەت. ئێمە ئەهلی مزگەوت و ئەهلی جەماعەت بووین و مۆبایلەکانمان پڕ لە گۆرانی بوو، مۆبایلی مناڵەکانمان، تەلڤیزیۆنەکانی ماڵمان، ڕۆژ تا ئێوارە گۆرانی بوو. سئل مالك عن الغناء. مالك ڕەحمەتی خوای لێ بێ پرسیاریان لێ کرد دەربارەی گۆرانی. قال إنما يفعله الفساق عندنا. وتی ئەو گۆرانی ئەوەی لای ئێمە فاسق نەبێت نە گۆرانی ئەڵێ و نە گوێی لێ ئەگرێت. ئیشی فاسقەکانە، ئیشی موسڵمان نییە، ئیشی ئەهلی مزگەوت نییە، ئیشی لا اله الا اللە نییە، ئیشی ئەهلی لا اله الا اللە نییە، ئیشی کەسانێک نین ڕوویان بێ لە ڕۆژی قیامەتە دەموچاویان بە دەموچاوی پێغەمبەری خوا بکەوێت صلی اللە علیه وسلم. ئەو کەسانە شەرمەزارن، شەرمەکەن لە پێغەمبەری خوا لە قیامەتە، خوا ڕوویان ڕەشەکات. الحطیئە، الحطیئە، حوتەیئە شاعیرێک بوو لە شاعیرەکانی عەڕەب. ئەسمەعی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ كان سؤولا ملحفا، سؤولا ملحفا، دني النفس، كثير الشر، قليل الخير، قبيح المنظر، رث الهيئة، مغموز النسب، فاسد الدين، بخیلا کثیر التهجی. ئەڵێ حوتەیئە کابرایەک بوو، شاعیر بوو لە شاعیرەکانی عەڕەب. ئەڵێ کابرایەک بوو زۆر بێ ڕێز بوو و سواڵی زۆرە کرد و نەفسی نزم بوو، لە هەر کارێکی شەڕە ئامادە بوو، لە هەر کارێکی خێرە دوور بوو لێیەوە. جل و بەرگی زۆر پڕ و پاتاڵ بوو، دیمەنی زۆر ناشرین بوو، پیاوێکی پیسکە بوو و نەسەبشی کەس نەیزانی نەسەبی کێیە، کەس نەیزانی باوکی کێیە، کەس نەما جنێوی پێ نەدا، بە شعرەوە جنێوی بە خەڵکەدا و دینی زۆر خراپ بوو. ڕۆژێ لەسەر ئیسلام بوو، ڕۆژێ لەسەر ڕدەت بوو. حطیئە نزل الحطیئة وابنته ملیکە ببعض احیاء العرب. خۆی و کچەکەی سەردانی کۆمەڵە خەڵکیانی کرد، سەردانی ماڵێکیان کرد. خۆی و کچەکەی کە دابەزین شەو، فقام صاحب الدار بالغناء. خاوەن ماڵەکە لەو دیوەوە لە پشت پەردەوە دەستی کرد بە گۆرانی وتن. ئەم پیاوە بێ ڕێزە دوو لە ڕوویەوە، ئەم پیاوە بێ حورمەتە، ئەم پیاوە بێ قەدرە، بزانم مەوقفی چیە بەرامبەر گۆرانی، بزانم چی ئەڵێ. وتی یا شاعر یا اخ العرب كف عنا غناءك. وتی براکەم بەسە گۆرانی مەڵێ. قال ولم يا شاعر العرب؟ قال إن ابنتي مليكة معي. قال وما شأني وشأنها؟ قال إن الغنى بريد الزنا ورائد من رائدة الفجور ولا أرضاه لابنتي. دەستی کرد بە گۆرانی وتن. ئەویش بەسە گۆرانی مەڵێ، پێمان ناخۆشە. ئێوتی بۆچی ئەی شاعری عەرەب؟ وتی ئاخە کچەکەم لەگەڵ مایە. ئێ وتی من ئیلاقم بە کچەی تۆوە چییە؟ وتی زینا نامە گۆرانی نامهەڵگیری زینایە، ڕێگە خۆشکەری زینایە، ڕێگە خۆشکرە بۆ خۆشکەرە بۆ بەدڕەوشتی. بۆیە منیش نامەوێ کچەکەم فێر ئەو بەدڕەوشتێ بێت، نامەوێ کچەکەم فێر ئەم بەدڕەوشت و بێ ئەخلاقێ ببێت. بۆیە ئەگەر بێت و تو ئەو خوایە حوتەی ڕوو لە ماڵەکان ئێمە بکات، کاممان کچی پێدەین؟ کامان ئەیکەین بە زاوای خۆمان؟ وەڵا یەک کەس پێی قبوڵ نییە. دە ئەم پیاوە بێ ڕێزە ئەوە مەوقفێتی بەرامبەر گۆرانی. دە بزان مەوقف تو چییە؟ خۆتە گۆریتەوە لەگەڵ حوتەی ئەیا؟ قەناعەت دڵت وایە تۆ لە حوتەی ئە باشتری؟ ئەگەر باشتری ئەمڕۆ ڕۆیتەوە بۆ ماڵ با ببینم چیەکەی بەرامبەر مناڵەکان ئەوانەی کە گۆرانی ناو مۆبایلەکانیەتە. أقول ما سمعتم واستغفر الله لي ولكم لسائر المؤمنين فاستغفروه إنه الغفور الرحيم.